بله بینەرانی عزیز و خۆشەویستی تلویزیۆنی کوردکانال خەڵکی خۆڕاگر و تێکۆشەری ڕۆژهەڵاتی کوردستان و سەرجەم کوردستانیانی عزیز بەسڵاوێکی دووبارەوە لە خزمەتی ئێوەدام ئەمڕۆ پازدەم شەمە پازدەی ڕێبەندان لە خزمەتی ئێوەدان بۆ باسکردن لە گرنگترین ڕووداوەکانی ئێران و کوردستان و هەواڵانی کە پەیوەندیدارە بە وەزیەت و دۆخی کە ئێستادا کوردستان و ئێران تێدەپەڕن. ئەویش پاشوار مانگ لە شۆڕشی ژینا، ئەوەی کە گرینگە ئەو کۆدەنگیە ئەو یەکڕێزیە ئەو هاوسۆزیە ئینسانیە کە لە کوردستاندا هەیە پەرێسەندوە بۆ ناوچەکانی دیکە لە بیرەوەریە ناخۆشەکانی ئێمە بوومە لەرزە و کرماشان و سێڵهەستانی سێڵاو لە لۆڕستان و ئەو حەماسە شکۆمەندەی کە خەڵکی کوردستان لە سەرانسەری شارەکان و گوندەکانی کوردستان لە خۆیان نیشاندا، ئەمجارە ئێمە بینیمان لە شاری خۆی کە بەهۆی بوومەلەرزەوە لەم وەزیەتە لەم ساتە وەختە پڕ لە سەرما و سۆڵە کە دەیبینین یارمەتی کۆکردنەوە هەر بەردەوامە سەرەڕێیەوە کە دیسان وەکو هەمیشە دەسەڵات دەوڵەت کە دەبێت بەرپرسایەتی گەورەتر لە ئەستۆ خۆی بگرێت لە پێناو ئەو خەڵکە لێ قەوماوە هەر بە چەشنی کرماشان و لۆڕستان لەویش بینیمان ئەوەی وا لە دەستینایی خزمەت گوزاریەوە بگرە گرتنەبەری ڕێوەشوێنی توندی ئەمنی ئەو خەڵکە لێیان قەوماوە بەشێکی زۆریان لەسەر شەقامن، ئیتر هەڕەشەی باتۆم و چاوەڕکردنی ناوێت، بەڵام بەختیاریەکانی کە وەکو برا وەکو ئاموزا وەکو هەرچە شتێک هاوخوێنی حسابی ژیان بۆ بکەین کە کۆکردنەوەی ئەم بەردەوامن سەرپێڵی زەهاوی بریندارەوە لێ قەوماو کە ئێستاش پاش چوار ساڵ هەر بۆ خۆی بەشێکی زۆر لە خەڵکەکە گرفتیان هەیە، بەڵام ئەوانیش بە خستنەڕێی کەمپین یارمەتیان کۆکردەوەوە شارەکانی دیکەشوە منشان لەوەیەکە سەرەڕای ئەو زامە هاوبەشەکە هەیە وەکو هەبوون وەکو بارم تێگیراوی لەیان ڕژێمێکی ناخەڵکیەوە، بەڵام ئەو خەڵکە هەر لە یادی خۆیان و لە یادی هاونیشتمانیانی خۆیانن. ئەوەی کە گرینگە لە بیرمانەچێتەوە قسەی کوردی دەڵێن کاسە هاوسا زکتێنەکە مەیل گەرمەکات، ئەمە مەیلی کوردایەتی و ئینسانیمان دەباتە سەر لەو هەواڵانەی کە دیسان دەبێت ئەمڕۆ باسی بکەین. ڕۆژی جومە بە پێ ئەو نەریتەیە کە نزیک بە چوار مانگە ئێمە شاهدی لە سیستان و بەلوچستان لە مزگەوتی مەکی لە شاری زاهەدە دیسان نوێژی هەینی کە خندرا دوای ئەوام کەسایەتی ئاینی ئەو ناوچە کۆمەڵێک خەتابەکانی خۆی پێشکەش کرد کە لە هەمیشە لە خەتابەکانی لە ماوەی ئەم چوار مانگە بە تایبەتی ڕۆی ڕەخنەی لە دەسەڵاتی باڵای کۆماری ئیسلامی ڕێبەری نزام ڕابگرە تا خوارەوە و بە جددی وەکو ئەوەی وەک باس لە پێشەکان دەکات ئەمە جێ کەوتووە وای لێ هاتووە کە هەر دەبێتە چوارشەمە و پەنجشەمە شارەکانی سیستان و بەلوچستان حاڵەتی میلیتاریزە بەخۆی دەگرێت. ئەمە لە کاتێکدا بوو کە یەکی لە ڕاوێژکارەکانیشی لە حەفتە ڕابردوو لە ماڵی خۆی ڕەپێندرا لە قسەکانیدا مەولانا عەبدولحەمید باس لە خاڵێکی گرینگر ئەویش سناریۆ سازی و ئەترافی ئیجباری زیندانی و بە گیراوانن کە دوایەوە لە تەنگ و ڕەنگی خۆیان بڵاوی دەکەن بۆی کە سەنەدیەتی هەبێ بۆ ئێدامکردن سەنەدیەتی هەبێ بۆ توندوتیژی زیاتر و تەنانەت بوو بە پێچەوانەکردنی ڕای گشتی کە بڵێن ئەمانە بەکری گیراون توزانن تۆرۆریستن چوون و وا ئەو قسانەی کە خۆیان پێیان خۆشە لە زاری کەسی گیراو کە لەژێری ئەتراف لەژێر لێدان و ئەشکەنجە ئاسن و گۆشت لێیان زەبت کردووە. لەوێدا باس کرا و ئەو سناریۆ سازیانە بە تایبەتی لە گیراوان لەوانەیە کە لە کوردستان دەگیرن زۆرن. ئەمەش لە چەند مانگی ڕابردو چەندین نمونە بینیوە کە بڵاو کراوەتەوە لە دەنگ و ڕەنگی کۆماری ئیسلامی هەرچەند ئەوانە بۆ خەڵکی خۆی بایخی نەماوە، بەڵام ئەوەی کە دیسان دەبێت هەر بە وشیاریەوە ئاگامان لێبێت لەو سناریۆ سازیانە ئەو خاڵانی کە ئاماژەم پێدا بەمەستی ئەوە بەکاری دێنن لە درێژەی ڕفاندنەکان یەکێک لە لەتوان بڵێن بەردەوامی شۆڕشی ژینا ئەو ترس و لەرز و ئەو ئەرعاب و وەحشەتەیە کە ڕێژیم لە ڕێگای دیکەوە دەیمێنێت ڕاستە بەهۆی سەرما و سۆڵەیەکی زۆر و بەفرگی قورسەوە کار ئەمڕۆ لەبانە نزیک بە یەک متر لە لاداوێنی کیێو یاروبابە بەفی بینراوە پازدەی ڕێبەندان کەواتە بۆتە هۆی سڕبوونی شۆڕشی ژینا، بەڵام بەردەوامە لێکەوتەکانی دیارن. یەک لەوانەیە کە ئێمە دەبینین لە ئیلام بە کۆمەڵ خەڵک دەست بەسەرا کرد لە جوانڕۆ
جوان روی خێنابی لە شارەکانی دیکە کوردستان ڕۆژ و شەو نییە کە شاهیدی ڕەفاندن نەبین. من لە هەواڵەکانی پێشتر و بەرنامەکانی پێشتر لە خزمەتیەوە دابووم، عەرزم کردووە کە یەکی لە ئەرکەکانی ئێمە ئێستا بە گشتی هەر کەسەوە لە جێگەی خۆی و ڕێگەی خۆی لە سەنگەری خۆیدا پشتیوانی کردنە لە ئەوانەوە دەرفێنرێن گیراوان بە بارمتە گیراوان، ئەوانەیە کە لە دەستیان دێت بۆ دانانی بارمتەی قورس هاوکاری ئەو خەڵک و بنەماڵە بن کە دەست نەڕیشتوون. بەرحاڵ پاش سێ هەفتە چارەنووسی خوێندکاریگی خەڵکی پیرانشار سەرەڕای کەسایەتی ئاینیەکانێت کە دەستبەسەر کراون خەڵکانی دیکەش ناڕوونە و ناسەف تەهازدادە کە لەلایەن هێزنە ئەمنیەکانەوە دەستبەسەر کراوە. پاش سێ هەفتە کەس شوێنوەسەری نازانێت و دەخوازێت کە ئەمە زیاتر بە دواچۆنی بۆ بکرێت. و لە شاری سنەیش هەر بەو شێوە ئەمیر زەندیش کەسێک هاوڵاتیک بەو ناوە ئەوەش هەر بەو شێوە دەستبەسەر کراوە، وای لێ هاتووە وەکو سنە بەردەوامە، وەکو فیلم، وەکو سریال بەردەوامە هەر ڕۆژە چەند کەس و کەسێک. ئەوەی کە ئەرزی ئەوەم کرد نیشانەی بەردەوامبوونی شۆڕەشەکەی ژینایە لەو هەواڵانەی کە دیسان جگای خۆیەتی باس لەوە دەکەن لە کوژرانی شارەم حەیدەری ڕەییسی ئیطلاعاتی شاری جوانڕۆ دەکرێت کە باس لە ئەوەی کراوە کە بریندار کرا بوو پێشتر ئەمڕۆش لەبێجود ئەم هەواڵە هێشتا پشتڕاست نەکراوەتەوە. ئەگەریش کرابێت ئەوە جەو و شوورێکی ئینقلابی سەر شەقامە خەڵکێک بە دژی ئەو بەرپرسانەیەوە خەڵک ئازار و ئەشکەنجە دەدەن. و لە هەواڵی گرنگتر کە هەواڵە نیونەتەوەییەکان وەکو بوو خۆتان باش ئەزانن باس لەوە دەکرێت کە لە تازەترین هەواڵ کە بڵاوتەوە لەلایەن وڵات دەوڵەتی ئیسرائیلەوە کە چەند شەو لۆمە پێشایەتی ئەو هێرشکردنە سەر ناوەندەکانی پەهپادسازی و فڕۆکەی بێفەڕۆکەوان بووین کە زربەیەکی ئەتام بڵێم گێژ بوو بۆ کۆماری ئیسلامی بۆ دەسەڵاتکە نەیانزانی لە کێو لێیاندراوە، بەشێک دەڵێن لێن خاکی خۆیانەوە، بەشێک دەڵێن لە ئاسمانەوە. بەرحاڵ ئەوەی کە ئێمە لێ نازانین بەڵام ئەو گێژوە سەرشێواوەی لە ڕژیم دیارە هەرجارە و لایەنی تاوانبارەکات و بۆی ناچێت دەستەر. عەرزی ئێوە بکەم کە 3000 شوێن دەڵێن دەستنیشان کراوە لەلای دەوڵەتی ئیسرائیلەوە کە بە هاوکاری جلهێزانی دیکە وەکو ئەمریکا و چەند وڵاتی عەرەبی بە هیوای لێدان لەو شوێنانن کە یان شوێنی ئاژاوە گیرین لە واقع وەکو سازکردنی فڕۆکەی بێفڕۆکەوان وەکو موشەکسازی وەکو ئەو شوێنانە سایتە موشەکیەکان کە نمونەیمان بینی لە هێرشکردن بۆ سەر حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان و بۆ شارەکە ناوچەکانی دیکە لە ئیقلیمە بەسمە. ئەمە نیشان لەوەیە کە یەکێک لە دوای شۆڕشی ژینا هەروە کە باسمان کرد کۆماری ئیسلامی تاوە خۆی لێ نایتەوە، نە خەڵکەکەی ئەو خەڵکەن تازە، نە خودی ڕژیم وایە و نە نیونەتەوەیش تازە لێ قەبوڵ دەکا. ڕاستە هەوڵێکی وادرا کە پێش لەوە بگیردێ کە سپای پاسداران نەخرێت نەو لیستەوە ئێستاش هەر بەردەوام و هەر دەشخرێت مواقعیەتە. بەڵام لە ئەوانەی کە دەبینی بۆ نمونە ویلیام برنس ڕئیس سازمان ئیطلاعاتی ناوەندی ئەمریکای CIA لەبارەی اعترازات و خۆپیشاندانەکان دەگوتویەتی کۆماری ئیسلامی بە شێوەیەکی بەرچاو لە سستی و لە ڕۆخاندایە و ئەمە نیشان لەوەدایە کە لە ساڵی 2023 بەولاوە ئەو کۆماری ئیسلامی ناتانی وەکو پێشووتر و دەبێت سیاسەتگوزاری ئەمریکا لە قەڵال کۆماری ئیسلامی گۆڕانی بەسەر بێت. و لە لای دیکەش داوای لاهین کراوە بە سلاح لە وڵاتی ئەڵمان داوای لە هاو نیشتمانیانی خۆی بە تایبەت ئەو هاو نیشتمانیانە کە پێیان دەگوترێت دو تابەعیەتی آخر یەکی لە ئەتوانم بڵم پیلانەکانی کۆماری ئیسلامی هەر کات بشار دەخرێتە سەری کەسانی کە وەکو توریست، وەکو سەردان، پزیشک، نازانم دو تابەعیەتی وڵاتێکیان هەیە دێنەوە و دەستبەسەریان دەکات و اینجا دەکەوێتە معامڵە و معاوزە لەگەڵ ئەو دەوڵەتە. هەر بۆی ئەڵمان داوای کردووە کە لە زووترین کات هاو نیشتمانیانی ئەو وڵاتە ئێران بەجێ بهێڵن. بەڵە بینەرانی ئازیز و خۆشەویست لە خزمەتی ئێوەدا بم. ڕاستە لە زستانێکی قورس بەفرێکی زۆر باریەوە کە بەرەکەتی ئاسمانیە بۆ بەهارێکی ڕەنگین و ڕەنگاڵۆ پڕاو ئەوەی کە گرینگە لەم زستانش تێ دەپەڕین و لە نەورۆزدا بڵێسەیە ئاگری نەورۆز لەگەڵ شای و خۆشی نەمانی دیکتاتوری و شەوی سیاساڵ حتمە بە چاوی خۆمان دەبینین بۆ مەرجەی هەر کامانە و لە هەر شوێنێک هەین هەوڵی بۆ بدەین. تا گەیشتن بە بەهاری ئازادی هەر شاد و سەرکەوتوو بن.